گفتوگو لەگەڵ بەڕێز لیوا جەودەت جیهاد شارەزای سەربازی دەکەین کە ئابڕێزیان لە کەرکووکەوە لەگەڵمانە کەمێک بەر لە ئێستا گفتوگۆمان لەگەڵ کرد بەڵام بەهۆی کێشەی گەیشتنی دەنگی من و جەنابی لیوا گرفت هەبوو ئێستا جارێکی دیکە گفتوگو لەگەڵ یەک دەکەینەوە سەر لە نوێ سڵاوت لێبێت جەنابی لیوا دەمەوێت ئەوە لێ بپرسم بەڕێزان وەکو کەسێکی سەربازی لە ڕوانگەی سەربازیەوە چۆن ئەم ڕەوشە دەبینن کە چەکدارانی داعش لە گرتوخانەی خوێران هەڵاتوون اما چکاریگەری چی لەسەر ڕەوشی ئەمنی دەبێت لە عراق و سوریا بەتایبەت بسم الله الرحمن الرحيم بناوی خدای گەورە و میهرەبان سڵاوتان لێبێ لە کەنەڵەکانتان و لە بینەرانی بەڕێز وەکو کە دیارە سجنی حەسەکە زیندانێکی تایبەتە بە داعشیەکەن و ژمارەیەکی زۆری تێدایە و ئەو پرۆسەی کە ڕوویدا ئەمڕۆ کارێک نییە کە سوپرایز بێ بەڵکو کارێکە کە پلانێکی گەورەی بۆ دەندراوە بۆ ئەو کارەوە بۆ ماوەیەکی درێژیش کاری لەسەر کراوەوە هەروەها نابێ لە بیری بکەین کە هەموو کارێک کی سەربازی پەیوەندیەکی باشی هەیە لەگەڵ بابەتی سیاسی لە عراق و لە سوریاش هاوکارە بۆ داعش کە ئەم کارانە بکاوە ئەم کارانە هەموویان بەیەکەوە پشتگیریان دەکرێ لەلایەن شانە نوستووەکانی داعش کە لە هەردوو شارەکاندا هەیە یا لە هەردوو وڵاتی عێراق و سووریادا هەن وە نابێ لە بیری بکەین کەوا پشتیوانیەکی ناودەوڵەتیش هەیە بۆ ئەو تیرۆریستانە بەڵێ جەنابی لیوا باسی ئەوەت کرد لە نێو قسەکانتدا کە هەر کردەیەکی سەربازی بەبێ لێکەوتەیەکی سیاسی یاخود بابەتێکی سیاسیشی لەگەڵدایە یان دەبێتە هۆکارێک بۆ ئەوی کەم کردێ ئەنجام بدرێت ڕەوشی عراق چۆنە لە ڕووی سیاسیەوە تاوەکو ببێتە هۆکارێک بۆ ئەوەی ئەم کردە سەربازیانە لەلایەن داعشەوە بکرێت لو أخذنا جانب العراق أجر لاني عراقي وربقرينو كاري داعش لا عراق دبينين كابي وند يكي توند هي لقل موقفي سياسي استا موقفي سياسي لا عراق شل الجاوة جي قيرنيا وتاوكو استا اتفاق نيا لسر بكناني حكومة وصراعات زوري شي لنيوان لانا كاني سياسي لنيوان او كتلاني كدي نوي بقنا سرو هەرەمەکەوە و لایەنی دیکە کە دەیەوێ حکوومەت پێک بێنێ و ئەمە هەمویان بەیەکەوە هاوکارن بۆ ئەوەی کە شڵەژان لە خۆتەی ئەمنی دروست ببێەوە ئەو شڵەژانە هاوکاری دەکا کە داعش هەڵبستێ کردوەکانی جێبەجێ بکا چونکە داعش چاودێری ڕەوشەکە دەکا لە نزیکەوە چونکەوە لەو ناوچانەیە یان لەو شارانەیە و لەو شوێنانەیە هاوکاریەکی ناوخۆی و دەرەکیشی هەیە بۆ ئەو تیرۆریستانە کە کارەکانیان جێبەجێ بکەن لەو ناوچە و لەو شوێنە و لەو کاتەی کە پێویستە چونکە داعش ئەوەیە کە یەکەم جێبەجێ کارە بەر لەوەی کە لایەنەکانی ئەمنی هەڵبەستن بە پەرژدانەوەیان بڵێ وەک ئەوی کە بەشێک لە چاودێرانیش باسی دەکەن ڕەوشی سیاسی عراق ئێستا کە بە جۆرێکە هەمان سیناروی ماوەکانی ڕابردوو کە داعش توانی موسڵ و چەند ناوچەیەکی دیکەی عراق بگرێت هەمان ئەو تاکتیک و سەربازیانە یانی ئیستیفادە لە ڕەوشی خراپی سیاسی عراق دەکات ئێستا حاڵەکە لەم شێوەیە کە هەمان سیناریۆ ڕابردوو دووبارە بێتەوە داعش بەم شێوەیە بیەوێتەوە دیسان دەست بەسەر ئەم کۆمەڵێک ناوچەی عراقدا بگرێت لە کاتێکدا سەدان چەکداری داعش لەو گرتوخانەیەدا هەڵاتوون ا
لو ناخذ الان الموقف اگر او بلي موقفي السياسي للعراق وهروها داعش داعش بالفتره الحاليه والاستادا ولن لنا شكا ولكاتك نزيك دا هل نستوى كشوينك داگير بكاتشون كتاك تيكي داعش راوستاو لسروي كهرج دكا وهروها خسارة دقيني بون شويناني كبيان دقا بلام كبليك ناوچة داقير دكا وشوينو شار داقير دكا وكو صالي 2004 دا اما سيناريو اكي دورة لكاتي استادا استا داعش هل دسته باوي كهندي كوبراسيان دكات كچاوت لسريبه لشوينه كو بوشوينه كي دي كدبينين كا او اوپراسيونانه ككراون لروشالاتي كركوك وهروها دواتر گوازرانو بو روش آوائي رمادي دواتر هاتن بو نينوه دواتر بو سنوري نيوان عراقو سوريا و جاري كي دي كغرانو بو ناوچكاني دورو بري كركو او عملياتاني كدكرين للاني شانه گچککانی بچوککانی داعش است لی است دا شانه نستوکان رنگ گریدانیان هیکل حسکا هلاتون اگر حتا هلش بین و بین ناو عراقنا توانن لیرب منو بلام او داعشانه کلا عراقنو لو ناو چانه که باسم کردن بتایبتیش لچای حمرین ناوچه همیشهین بو اوان و نتوانن را بگیرین چون که اوان دورن لشوینه که با شوینه که دیگه و اما همویان به یک و روشی سیاسیش که بس من کرد اما نه همو به یک و اوان کرد و که داعش زیاتر ببه و کارکانی برو پی بده باشا لیو اجازت بس یاد کرد که اگر بیتوم چکدارانه که لسوریا لبنگرتو خانه که اوی حالاتون بین عراق ناتوانن لعراق بمین و بو مگر سنورکان هنده کراون دتوانن بین بین عراق و دمیو هر لگل شده پرسیار شدی کشل لیب کم قصه لسر و بکی توکو شارزایشی سربازی سربازی عراقی هزی سربازی عراقی سپای عراقی اصلا چه آستگ ده آیا دتوانید لهر حالتی چی روبر بنو برنگار بنو یا خود او تاکتیک سربازیانی که داعش بتمای بیان کرد وکوی که خود خن نود بوکر وکو شهر زایش سربازی عراق اصلا آماده باشه چی تواو دا بتای بد که استه هزکانی امریکا لکشان و دان بپی رکوتنی استراتیجی نوان بغداد واشنگتن الان اوي استا استا هزكاني امريكا كدكشن و اوش برچاو دكك بوشايي كي سربازي دروز دبي نال فراغ سياسي بلكو بوشايي كي سربازي اما تنها لسر او ناوستيك لاني سربازي يعنيش بابتي لوجستي بلكو او كارلس سر دامي لوجستيج دكا وهروها زانياري نهني وهروها تدريب كردن بسربازانو بابتاني دي كش اما هميان بوشايكي امنيان دروس كردو ولا عراق او ناو چاني عراق ك آماده باشی تواویان هیا که للاین برز سروکیز چک دارکن دندراو لکاتی پیویز دا بلام دبینین لکاتی کو بو کاتی کی دی که شتکان دا کون دستی داعش و دتوانن که هنده کشد بکن و هیریش بکن لهنده شوینا و لهنده کاتا امش وای که اوانه که پارزگاری دکن پیویسته که خویان رگ بخند با هم اپراسیونه و خاله که دیکش گرنگه هندیک بوشایی لبین شوینک بوشوینک یعنیش لحیزی که امنی و حیزی پیش مرگه یعنی هندی حیزی دیکه که هاتون تناوه لجرناوی حیز چک دارکن ام شوینانا همویان لبارن با وی داعش با کیفی خوی تراتینی تیدا بکات و دتوانن بشویکی با پلا اما بکن لکاتی استاده
باشا امريكا دلي او تجون كيربي دلي ما اغامن لوردكاري هلاتني امانانيه يعني تشكداراني داعش باشا غير امريكا اغاي لبيت صدكا امریکا همو کاتی ل کاتی قصه کردنی ان ل بواری سربازی دلن ک او کار ما هیچ فکریک مال سری نیه زانیاری مال سری نیه بلام اوانن ک سیناریو کان دادن نو ری کانو سر ری کان دگنوا اوان ونزيكن لهم اوپراسيون كوا باهم توقعات كانوا او نتيجانش كدروز بونا لبواري سربازي دا اما قمان منوايا كنابي ولاتيكي قوري وكو امريكا زانياري نبي لسروي كخلقيكي زور كداعشن لسجنك هلينو هيچ بلانيك نبي اما بوچوني تايبتي منا و اوي من قماني دا كم همو ولاتيكي قورا بلاني بيان هيو اگر واسر نكوت بلانيكي دي كان هي بديل و قورا آية معقولة ولاتيكي قوري وكو امريكا بلانيكي بديل كاري نبي بو پرشتيكي وها بله رزدار لیوا جودت جهاد شارزای سربازی که لکرکوکو لگل ما بیوس پاس با تو مندومان کردید